دانیا وە هاتی بۆی کوێ دەی بڕۆ وەرە وەرە جوانە چییە ئەوە دایناسۆرە هاسی چاویکە چاوەکاتەوە سی چاویکە هاسی چاویکە سە چاوەکاتەوە ها ئەوە چاوی کردەوە زۆر جوانە چی بوو؟ نازم زنی چی بوو؟ شوێنە لە داینۆ کافێ داینۆ کافێ لە سیتی سێنتەر وەرنە ئێرە کۆمەڵێک لە دایناسۆری زۆر زۆر جوانی کێتایە ژینگەیەکی زۆر جوان ناوازە بۆ مناڵەکان ئێن خوڵخانووە منیش هەم ڕۆدانیمان هێناوە کۆمەڵێک لەم دایناسۆرانە پیشانی کە ژینگەیەکی زۆر زۆر جوانە جا ئەمڕۆش دۆمیانیشمان لەگەڵایە کاکە ژیرە و ڕازەخان بەخێر بوو کلچێتی دەی چوو بەلای دایناسۆرەکی تێت بڕۆ بەلای ئەوان بەی نەیخوا هل دەسێ جۆڵە نەدەوە دانی؟ جوانە دێ بڕۆ بۆ ئۆلاش دێ وەرە وەرە بڕۆ بڕۆ دێ بڕۆ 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 یکێشێ بچۆ سەی رەنگە دێ بچۆ بچۆ تووڕە بەلیان تووڕە دەی بڵێ واه دەی ئەمینۆعەکانە نەیم ڤیلۆ کیراپتۆر مەبەستی لە سویفت سیفە یانی یینی دز ئەمە شتە دزە ئەو دانی ئەو هەمە دەمە کاتی ئەوە چییە وای ئەمە چیە دانی سەی سەرۆکە سەی سەرۆکە دەی دەسی لێ دەی دەی دەسی لێ دەی دەی دەسی لێ دەسی لێ دەی لێ بە لێ بە بخۆ لێ وەرە کلکی گەوەرە وەرە سێ کلکی گەوەرە
جنگه کشم با درست کردو ها زور جوان درست کردو او بردز لوا بده دی بردز لسریو بده راکه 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 دی برده سیلیه برو برده سیلیه دی وره وره دست سری بده ها زور جوانه الله بله جوانی باشی وره خسیلیه گل کپرو برده نیشتی ها دانی جوانی باشی من ناوم دایناسۆرە ئەی تۆ ناوە چییە؟ دانی تۆ منە خۆشەوێ؟ چەنێ؟ هاونە دەماچێکم بکە ماچی منەکەی؟ ئەوە زمانی منە زمان ئەوە دایناسۆرم من ئەمە دایناسۆرم ها باڵیشم هەیە؟ بفڕم؟ باشە تۆ منە خۆشەوێ؟ باشە وەڵا خواحافیز بای بای ها دمی کرده و؟ نه ما ترسه زور جوانه ها سری جرمی که سری تو که سری دانی که حالا من دانیم زور خوش شده برو باقی مل اوانی کشته برو ما چه نه آوره نه میکرو کرم میکرو ها کل کیچن گوره وره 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 داری وره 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 لب چه بله اندیر چه بله وره وره هم بچ کیه ده وره بابی بابی زیره باب وی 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 سر من بری کوت وی که جوان اما بابا ایو کو دانی دانی چونی حالا چونی اما نایو چی دانی نه؟ همش چند جوانه؟ نه به باوجه نه به وره ای خلاصه نه به کرم چوانی؟ دانی چوانی؟ جوانن دایناسۆرەکان؟ دایناسۆرەکانی زۆر پێ جوانم راحتی نتیره با خوشی که کشی رو رازه خانی شو بید من با تمنی آن باشم با تمنی آن باشم اما نمی ناو اما نمی ناو والا حزن نبو اما رو اتم بابیان هنم
دیدانی بلا بای بای دایناسۆرەکان بلا دایناسۆرەکان بای بای جاریش کشینو بلا یینو